ماوەی 5 ساڵە ئەمشارە بۆتە پارێزگا بەڵام کەمترین جموجوڵی بازرگانی پێوە دەبینرێت لایەنی بەرپرسانی ئەمشارە بۆ کردنەوەی دەرەچەیەکی نوێ لە پارێزگاکە داواکاری ئەوەیان هەبووە لەسەر ئەو بودجەی بۆی تەرخان کراوە لە ماوەی ڕابردوودا پردی توەقوت دەست پێبکرێت لە پەیوەندیا تەلەفونیەکەی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و پارێزگاری هەڵەبجەدا سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بەڵێنی دەستپێکردنەوەی هەرچی زووی ئەو پرۆژەیە و پرۆژەی دروستکردنی ناوچەی پیشەسازی خۆراکی لە هەڵەبجەداوە جەنەبی کاک مەسعود 11 دەقەقە قسەی لەگەڵ ماراکەرەوە لوتفیشی پڕمەرحەمەتی بۆ شاری هەڵەبجە و پارێزگای هەڵەبجە بوو هاوخەمی بۆ ئەو گرژیەی خۆمان دەربڕی و هاوسۆزی لەگەڵ خەڵکی هەڵەبجە پیشاندان و پێی لەسەر ئەوشدا گر هەڵەبجە پارێزگایەکە ئەبێ ئێمە لای جدی لێ بکەینەوە بۆ ئەمە بەسەر دوو پرۆژەی گەورە هەیە پرۆژەیەکیان بە ناوچەی پیشەسازیە بە سەد دوانم ئەکرێتەوە کە ئەم ناوچەیە قازانجەشیەوە بەرهێنانی باشی بۆ مەچی خەیە بێ و پرۆژەی دووەمیشیان بریتیە لە کردنی پردی تۆخۆت کە لەگەڵ جادەی سلێمانی سەڵمەتیەکە بڕیاری بۆ دەرچوو بوو دروستکردنی پردی توەقوت بەستنەوەی پارێزگای هەڵەبجەیە بە ئیدارەی گەرمیان بە بڕوای ئەم ئابووری ناسا تەواوکردنی ئەو دوو پرۆژەیە بۆ پارێزگای هەڵەبجە زۆر گرنگە و هەلیکار بۆ هەزاران هاوڵاتی ئەم پارێزگایە و دەرەوەی پارێزگاکەش دەڕەخسێنێت جموجوڵی بازرگانی لە ناوچەکە زیاتر دەکات هەردوو پرۆژەکە استراتیژین کاریگەری ڕاستەخۆیان لەسەر ئابووری ناوچەکە بە تایبەتی بۆ پارێزگای هەڵەبجە کەوا خۆتان دەزانن پارێزگای هەڵەبجە یەکێک لەو پارێزگانی کە گۆشەگیرە سنوورکردنی داخراوە ئەم ڕێگە بە تایبەتی ڕێگەی پردی تۆقۆت کاریگەری هەیە لەسەر ئەوی کەوا پارێزگای هەڵەبجە کاتەوە بۆ ڕووی ئیداریی گەرمیان و گەرمەسێرا کە ژمارەیەکی زۆر دانیشتوانی هەیە لە هەروەها بەسراوە بە ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراقەوە بە تایبەتی کاریگەری هەیە لە ڕووی بازرگانی گەشت و گوزارەوە خۆتان دەزانن مەسەلەن ناوچەی گەرمەسێر مەرزێکی گەورەی لێیە و هەروەها پارێزگای هەڵەبجە شەهیدی بەهەمان شێوە مەرزی لاوەکی لێیە ئەمە بێت هۆی کاریگەری ڕاستەخۆ بۆ جموجوڵی بازرگانی کەوا هەلیکارە ڕەخسێنە بە ژمارەیەکی زۆر لە خەڵکانی بێکاری ئەم ناوچەیە کە بەدەست بێکاریەوە ناڵن و هەروەها خۆتان دەزانن سنووی پارێزگای هەڵەبجە شەهید دەوڵەمەندە لە سەرچاوی گەشتیاری کاریگەری ڕاستەخۆ هەیە لەسەر ڕاکێشان و نزیککردنەوەی هەموو ئەو گەشتیارانی کەوا لە گەرمەسێر و ناوچەکانی ناوەڕاست و باشوورەوەیە پردی توەقوت دەکەوێتە سەرڕووباری سیروان لە ناوچەی نەورۆڵی پارێزگای هەڵەبجە ئەم پردا پارێزگای هەڵەبجە دەبەستێتەوە بە ئیدارەی گەرمیانەوە دەرچێکی گرنگی بازرگانیشا بۆ ناوچەکە پردی توەقوت تێچووی پرۆژەکەی دە ملیار دینارە دیزاینی پردەکە و ڕێگاوبانەکەشی خراوەتە بەردەست وەزارەتی ئاوەدانکردنەوە ناوچەی پیشەسازی خۆراکیش سەد دۆنم زەوی بۆ تەرخان کراوە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بڕیاری داوە هەرچی زووە هەردوو پرۆژەکە لە ناوچەکە بخاتە بواری جێبەجێکردن بەمەش سوودی بۆ تەواوی سنووری پارێزگای هەڵەبجە دەبێت ئەڤیناتا کوردستان 24 هەڵەبجە